کرماشانەگەم ئەی خاک زێڕین، کرماشانەگەم ئەی خاک زێڕین، هاوزاراوەگەی بەدرە و خانەقین، جگەر گوشەگەی ئیلام دێرین، نیشتمانەگەی فەرهاد و شیرین، یادگارەگەی ماد و ساسانی، توسان شارەیل گشت کوردستانی، کرمانج بید سووران گوران یا کەلهوڕ، تۆ ئەڕای ئیمە هەرمینی دەدوڕ، ناوت سەرڕستەی تاریخ ئیمەس، وەبی کرماشان کوردستان دیچەس، وەختێک ئیمەی کورد ڕزگارمان بود، وەختێک ئیمەی کورد ڕزگارمان بود، ئیلام کرماشان داژدارمان بود.